بەپێی زانیاریەکانی ئینارتی بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێر لە ئێستادا زیاتر لە 400 مووچەخۆری بندیواری هەیە کە وەک کارمەدی تەندروستی مووچەیان بۆ براوەتەوە. بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێریش دەڵێت ئەوان پێویستیان بە کارمەندی تەندروستی و پزیشک هەیە. ئەو داوایشیان لە کاتێکدایە ماوەی 3 ساڵە هیچ کارمەندێکی تەندروستی لە سنووری هەولێردا نەمەزراوە. بەهۆی نەبوونی کارمەندی تەندروستی ئێمە گرفتمان بە دروست بووە. بەداخەوە بۆ ماوەی 3 ساڵیش دەچێت تەنها یەک کارمەندیشدا نەمەزراوە لە سنووری پارێزگای هەولێر. تەنها ئەو پزیشکانەی کە دەرچووی ساڵی پاری کۆلیژی پزیشکی بوون دامەزرانیان بۆ کرا، بەڵام بەداخەوە کارمەندی تەندروستی ئێستا چەند بنکەیەکمان هەیە، چەند بەشێکمان هەیە. بەهۆی نەبوونی کارمەندی تەندروستیەوە ناتوانین نوێ بیکەینەوە. هەرچی لێژنەی تەندروستی پەرلەمانی کوردستانە لە داواکەی بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێر ئاگادارە و دەڵێت بۆپڕکردنەوەی و بۆشایانەی لەبەرنەبوونی کارمەند هەیە لە بەڕێوەبەرایەتیەکەیان پێویستە بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێر سەرجەم کارمەندە بندیوارەکانی بەڕێوەبەرایەتیەکە بگەڕێنێتەوە و دەوامیان پێ بکات. ماوەی پێشوو ناوی چەند کارمەندێک دراکە ئەوانە ببرن بەو شێوەیە، بەڵام کە بندیوارن یا خۆت دەوام ناکەن بەر شێوازی کتر. من بە بەڕێوەبەری سەحای هەولێر دەڵێم دەتوانێت ئەم کارمەندانە و دڵنیام چەند تر لەناو هەولێرداریە بیان خاتەوە سەرکار. وەزارەتی تەندروستی هەرێمیش ئاماشە بەوە دەکات لێژنەیەکیان لە سەرئاستی بەڕێوەبەرایەتیە گشتەکان پێکهێناوە. هەر کاتێ لە سنووری هەر بەڕێوەبەرایەتیەک دەرکەوت کارمەندی بندیوار هەیە، لێکۆڵینەوە لەگەڵ بەڕێوەبەر و کارمەندەکە دەکرێت. گەرگرێبەست بێت ئەوا گرێبەستەکە هێڵدەوە شێدرێتەوە. ئەگەر کارمەندی فەرمیش بێت دەبێت سەزا بدرێت و دەوام بکات. بۆ کارمەندی بندیوار ئێمە وەزارەتی تەندروستی سەرجەم بەڕێوەبەرایەتی گشتیەکان ئاگادار کراونەتەوە، ڕاستپاردراون بەوەی کەوا وردبینی بکەن و ڕوا بە دەوداچوون بکەن بۆ سەرجەم ئەو کارمەندانەی کە لەسەر میلاچی هەر یەک لەو بەڕێوەبەرایەتی گشتیانن و خۆشیان ڕاستەوخۆ بەرپرس دەبن ئەگەر یەک حاڵەتی لەو شێوەیە هەبێت بەڕێوەبەرایەتی گشتیەکان، و ئێمە وەک وەزارەتیش بە دەوداچوونی ئەو حاڵەتانە دەکەین. سێکتەری تەندروستی لە جیهان بەهۆی ئەوەی ڕاستەخۆ پەیوەندی بە ژیان و تەندروستی هاوڵاتیانەوە هەیە بە سێکتەرێکی گرنگ و هەستیان هەژمار دەکرێت. لە هەرێمی کوردستانیش بەهۆی قەیرانی دارایی و نەبوونی بودجەی پێویستی وەزارەتی تەندروستی بۆ جێبەجێکردنی پرۆژەکانی تەندروستی و نەبوونی پزیشکی پێویست و گۆچکردنی بەشێک لە پزیشکان، هەروەها کەمی دەرمان ڕووبەڕووی کێشە و گرفتی زۆر بۆتەوە. شیراز عەبدوڵڵا، NRT هەولێر.